تاکە وڵاتە دە پایتەختی هەبوو بێت. پایتەخت بریتیە لە دەرچوونی بڕیارەکانی دەوڵەتێک یان نەتەوەیەک لە پارێزگایەکەوە بۆ پارێزگاکانی تری وڵات. بە درێژایی مێژوو بۆ هەڵبژاردننی پایتەخت ڕەچاوی چەندین هۆکار کراوە. لەوانە مێژووی کۆنی ئەو شارە یاخود ژمارەی دانیشتوان و قەرەباڵغی یاخود هۆکاری سیاسی یان چەندین هۆکاری تر. لەگەڵ هەموو ئەمانەدا شوێنی پایتەخت گۆڕاوە و شارێکی تیر کراوە بە پایتەخت. بەڵام دەزانن چ وڵاتێک زۆرترین پایتەختی هەبووە؟ جەزائیر تاکە وڵاتی عەرەبیە کە زۆرترین پایتەختی هەبووە بە درێژایی مێژوو. ژمارەی پایتەختەکانی دە پایتەخت بوون کە بریتی بوون لە سیرتا پایتەختی شانشینی نۆمیدیەکان ساڵی 2002 پێش زاین بنیادنراوە. سیقا پایتەختی شانشینی نۆمیدی ڕۆژاوە. شەرشاڵ پایتەختی مۆریتانیای قەیسەری بۆیە ناونراوە قەیسەری چونکە شوێنکەوتەی ڕۆما بوون. تێرهەرت پایتەختی دەوڵەتی ڕۆستەمیە. دەسەڵاتی جەزائیریەکان لە دەستیاندا بووە لە کۆتایی سەدەی هەشتی میلادیەوە تاوەکو سەدەی دەیەم. ئەشیر پایتەختی دەوڵەتی زیریە لە سەردەستی زیری کوڕی مەناد لە ساڵی 939 میلادی بنیادنراوە. قەڵای بەنی حەماد پایتەختی یەکەمی دەوڵەتی حەمادیەکانە. بجایە پایتەختی دووەمی دەوڵەتی حەمادیەکان. تەلسمان پایتەختی دەوڵەتی زیانیە و دەوڵەتی یەفرنیە. لە ساڵی 1235 بۆ ساڵی 1544 حکومڕانی جەزائیریان کردووە. مەعەسکەر پایتەختی یەکەمی دەوڵەتی ئەمیر عەبدولقادر بووە. جەزائیر پایتەختی دەوڵەتی جەزائیری ئێستا. ئایا پێشتر دەزانی کە جەزائیر خاوەنی دە پایتەخت بووە؟